یاخۆ بەخێر بێن. بابە ئەوە بی مامۆستا. خودا عەفوت کە یا رەبی. خودا هەموو کەسەکە. بەڕاستی نابی کەسێک ببیتە وەسیلە لە نێوانی خوا و عەبد. زۆر ڕاستە. هەموومان عەبدین. وایە. ئەمیش عەبدێکی بەسیتم، بێ دەسەڵاتم. ڕاستە. تکایە کە دوعات کرد بەخۆت دوعای بکە و بەخۆشت لە خوای گەورە بپاڕێوە. مامۆستا خودا سەلامەت کە، ئەو قسانەی ئەتوو کە دەیکەی هەمووی ڕاستە، لەسەر سەر و سەر چاوی خۆمانی دادەنێی، بەس ئەمە لۆی نەهاتینە تو دوعای لۆ بکەی، ئەمە لۆی هاتینە قورئانی لەسەر براکەم بخینی، بۆکو ئەو خیندنی قورئانی دەبتە هۆکارێک، دەبتە عیلاجێک، دەبتە شیفایەک لە بۆ ئەو برایە. ئامنت باللە. بەڵام ئەگەر پرسیارش بکەم عاجز نابن؟ نا نا مامۆستا، ئەتوو هەر پرسیارێکی بکەی بە چاوان. خوایە ڕازی بی یا ڕەبی. ئەنگۆ خیندەوارەتان هەیە؟ بەرێ. وەڵڵاهی بەرێ، هەیتمان کونیتمان مامۆستا. بەداخەوە حەیف خیندەوارتان هەیە نازان قورئانی بخیندەوە. مامۆستا مرۆڤی وەک ئێمەمانان ئیمانمان ئەوەندە زەعیفە بەس لە کاتی لێقەومانە قورئان و خوامان بەبیر دێتەوە. بەداخەوە خوا هدایەتتان دا یاڕەبی. پێشتر خێر و خێراتێکی زۆرمان لۆ کردبوو، بەڵام بێ سوود بوو. ڕۆژ بە ڕۆژ بەهرۆز ئازاری زیاتر دەبوو. ئێستا لای ئەو مامۆستا بەڕێزەین، بزانین چ ڕێگایەکی باشمان پیشان دەدات. لە کۆتاییدا مامۆستا ڕازی بوو قورئانی پیرۆزی بەسەردا بخوێنێت. لا یکلف اللە نفسا الا وسعها لها ما کسبت وعلیها ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الکافرین صدق اللە العظیم. یا عظیم یا خوا خێرت کریم. نووسی مامۆستا. خوا جزای خێرت داتەوە مامۆستا. ان شاء اللە دەبتە شفایەکی گەورە بۆ ان شاء اللە. ئامین مامۆستا ئامین. ان شاء اللە. خوا شفا بدا یا ربی. ئای سەرم تەقی ئەی بابە ڕۆ. بەهروز هێشتا خەوت لێ نەکەوتووە؟ کچێ ئەو ژانە سەری لێ دەگەڕێم بنوو سەرم تەقی ئەی هاوار. یەعنی هیچ باشتر نەبووی؟ زۆر خراپم زۆر. کچێ تەلەفۆنەکی لۆ ئازادی برام بکە بمگەینتە خەستەخانەی. خەستەخانە؟ چەند جار بتبەینە خەستەخانە بۆ نیوەشەو خەستەخانە کوێ بێنم؟ کچێ خەوم لێ ناکەوێ ئەوشۆ ئەی هاوار سەرم تەقی عیلاجەکم لێ بکەن ئاخ سەرم. دە تەلەفۆن بکە زوو تەلەفۆن بکە کچێ دە تەلەفۆن بکە. ئێوە تەلەفۆن دەکەم. کچێ ئاخە تۆ کچێ زووتر بکەم سەرم تەقی سەر. باشی کاک ئازاد؟ ئەی سەلامەت بی ئەی بەهرۆز کوا؟ بەهرۆز حاڵی زۆر خراپە ئەڵێ بمگەیەننە تەواری. ئێ خوشکم ئێمە ئەو هەموو دکتۆرەمان پێ کرد یانی ئێستا لە تەواری باش دەبی؟ بەخوا هیچمان پێ ناکرێ بەس من سەیرم بە شتێک دێ ئەوڕۆ دەنگ و باس نەبوو دیارە سەرەتاکان باش بوە. ئەرێ وەڵا ئەوەلی تۆزێک باش بوو بەس دووبارەوە خۆی لێ هاتەوە. خوشکم سبەی دەچینەوە کن ئەو مامۆستا ئاینیەی بەشکو ئیشاڵڵە خوا شفای بۆ بنێری. ئیشاڵڵە ئیشاڵڵە. سەرم تەقی. دەی باشە خوات لەگەڵ. ئەی هاوار کچێ سەرم دەتەقی ئەمن دێتن ئێستا؟ نا وتی بەیانی دێم دەیبەمە لای مامۆستا ئاینیەکە. کچێ بەیانی چ؟ کچێ ئەمن سەرم تەقی هەتا بەیانی ئەمن دەمرم. خوایە گیان خوایە گیان شیفای پیاوەکەم بدە لێت دەپاڕێمەوە. ئای خودایە خودایە شیفام بدەی خودایە یا ڕەبی نازانم ئەم چم کردیە خودایە.